سڵاوتان لەبێم، کاتەتان باش. لە بڕگەیەکی تری نابێ وابێ لە خزمەتتانە. دیارە زۆر جار ئێمە هۆشیاریمان پێ درێ لە بەکارنەهێنانی نایلۆن و پلاستیک بۆ ئەوەی بە کەمترین شێوە ئەم نایلۆنانە بەکار بێنین لەبەر زەرەر و زیانەکانی بۆ ژینگە و هەروەها لە ناونەچوونیشی لە ژێر خاکە. هەر یەکێک بە جۆرەک لەم بابەتە ئەڕوانێ. بەڵام ئەمڕۆ من لە ئیمامی زامنم، ئێرە ڕۆژانێک کە شوێنی فڕێدانی خۆڵ و خاشاک بووە، بەڵام ئەوەی کە ئەیبینن بەڕاستی زۆر زۆر دیاردەیەکی ناشرین و ناشارستانیە. لێرە جگە لەوەی کە بەشێکی زۆر لە نایلۆن و پلاستیک و پاشماوەی فڕێدراوی ساڵانی زووتریش وەکو ئەیبینن لە نێو شاخەکەوە هاتۆتە دەرەوە، ئەیبینیت کە ماوەتەوە. ڕاستە ئێرە ئەگەر بۆ زەمەنێک شوێنی فڕێدانی خۆڵ و خاشاک بووبێ، بەڵام لە ئێستایا ئەم شوێنە یاخود ئەوە ئیتر ڕێگەی ئیمامی زامنی لەسەرە و و بەجدی ڕێگەی سەرەکی هاوڵاتیانە و جگە لەوانەش ئەوەی بینی ئاژەڵی مردارەوە بوو لێرە هەن بە هیچ شێوەیەکیش نەکراون بە ژێر خاکەوە. کە ئەوانە لەوانەیە ببنە هۆکاری گواستنەوەی جۆرێک لە جۆرەکان لە نەخۆشی و لێرە هەرچی شتی ناتەندروست و یاخود هەر شتێک کە زۆر ناشرینە لێرە ئەبینرێ. بەڕاستی ئەمە ئەکرێت لایەنی پەیوەندیدار هەستێ بە ڕێکخستنی جارێکی تری ئەم شێوەیە یاخود شاردنەوەی ئەمە کە دیارە لافاو وای لێ کردووە، چەمەکەی دروست کردووە و ئاوەکە ڕۆشتوو ئەم نایلۆن و شەخەڵە و ئەم پیسیە دەرکەوتووە. داوا بۆ لایەنی پەیوەندیدار ئەوەیە کە ئەکرێ بە زووترین کات مشکڵێکی ئەم بابەتە بخۆن، چونکە لە هەر زەمەنێکە ئەگەری ئەوەی هەیە کە بە تەواوەتی داڕوخێت و ئەم خۆڵ و خاشاکە جارێکی تر لە شوێنێکی ترەوە سەرهەڵبات و یان ئەمانە ئەبا لە شوێنێکی تر کۆیە کاتەوە لە ڕاستیا. لەبەرئەوە ئەڵێم نابێ وابێ و داواکاریشم لە هاوڵاتیان کە کەمترین مادە پلاستیکیەکان بەکاربێنن و هەر بەڕێزێکیش ئاژەڵێکی هەبوو لە ژێر خاکا بیشارێتەوە. بەڕاستیەوە چەندین سەر ئاژەڵ لێرەن هەروا فڕێدراون ئیتر مردار بوونەتەوە و بە هەر شێوەیەک لە شێوەکان لەناوچوونە. بەرەواڵێم نابێ وابێ، بە ئومێدی چارەسەر.